وەک ئاگدارن لە ڕۆژانی جەژنی قوربانە ئێمە لە سنووری گەرمیان چوار قەسابخانەمان کراوە بووە و پزیشکمان هەبوو بە بەردەوامی خەریکی پشکنینی ئاژەڵەکان بوون کاوانی کە ئەکران بە قوربانی بەڵام بەداخەوە ژمارەیەک خەڵکی سنووری گەرمیان نەهاتن ئامادە نەبوون لە قەسابخانەکانە سەری بەڕن و چوون لە ماڵەکان سەریان بڕی بەڕاستی ئەمە لە خۆی لە خۆیدا مەترسی دروستەکە لەسەر تەندروستی خۆیان و هەندێ جاریش هەندێ جار هەندێ نەخۆشی هەیە کە خەڵک هەستی پێناکەەوە ئێمە خۆمان وەکو پزیشکانی ڤێتەرنەری دەزانین ئەبوایە نەخدرایە بە خەڵک ڕەنگە درابێ بە خەڵک یا ڕەنگە ناردرابێ بۆ ماڵەکان بۆیە داواکارین لە خەڵک پابندن بە ڕێنمایەکانەوە و بەمبەستی تەندروستی پاراستنی تەندروستی خەڵکی ئێمە بۆیە ئەو قەسابخانانەمان کردبوو. لە ئێستادا وەکو ئیجراعات بەڕاستی ئێمە پێمان خۆش بوو وەکو پەڕێوەبەرایەتی پۆلیسی گەرمیان ئیجراعاتیان بکرد باە بەڕاستی بەڵام لە ئێستادا چونکە ئەمە بوو بە عادەتێکی خەڵک و وە شتێکە وەکو تەقلید ماوەتەوە وەکو بۆ بە عرف ڕەنگە زۆر ئاسان نەبێ ئیجراعات بکرێت.